چند چرکیکی کمی پیویستە تاوەکو ناوچەیەک یاخود وڵاتێک بە تەواوی بهەژێنێت. پێشتر تورکیا، دواتر مەغریب، ئێستاش ئەفغانستان. سێ بوومەلەرزەی یەک لە دواییەک بە گوڕی 6.4 پلەی ڕێختەر ئەفغانستانیان هەژاند. قوربانیەکان زۆرن و زۆرێکیشیان هێشتا لە ژێردار و پەردوودا ماون. بوومەلەرزەکە لە ناوچەی زنداجان ڕوویداوە کە نزیکەی 40 کیلۆمەتر لە هەرێمی هەرات دوورە. ناوچەیەکە کە دەکەوێتە سەر هێڵی جیۆلۆجی و زۆر جار بەر بوومەلەرزە دەکەوێت. ڕووداوە سروشتیەکە ڕۆژی شەمە ڕوویداوە. دانیشتوانی ناوچەکە باڵەخانەوە ڤیسەکانیان جێهێشتووە و تووشی خاپوورکاریەکی زۆر بوونەتەوە. بەشێکی زۆری هاوڵاتیانی شارەکە بەهۆی داڕمانی ماڵ و باڵەخانەکانیان لەسەر شەقامەکان دەمێننەوە. بەپێی دواییین ئامار لە ئەنجامی هەر سێ بوومەلەرزەکەدا زیاتر لە 2000 کەس گیانیان لە دەستداوە و سەدان لە ژێردار و پەردوودا جێماون و هەزارانیش بێ ماڵ و جێگا ماونەتەوە. کاربەدەستان پێشبینی زیادبوونی ژمارەی قوربانەکان دەکەن. چاودێراری بوومەلەرزەکەش ڕایانگەیاندووە زیانەکان سەرەتاییین. ترسی ئەوە هەیە بەرزتر ببێتەوە چونکە لە ناوچە گوندنشینەکان و شاخاوەکانیشدا ڕوویداوە.